Zlatan level potabiat. Lamava tabasi vertical curve dakin. Woku rukurno glabo vertical curve. The vertical alignment of a roadway center line is called grid line. Wata. او مساری جاده که بریتیا تمثیلی سنتر لاینی جاده که ده که پیدرین گرید لاین گرید لاین بریتیا ل آراسته مساری جاده که وشوی ورتیکال یان وابلین دیزاینی جاده که که تمثیلی سنتر لاینی جاده که ده که It consists of a series of straight tangents connected by vertical curves. و تا مساری جاده که پیک دید ل مجموعه لهیلی راست تانجنتەکانە ئەو تانجنتانەش بە کێرف وێکۆ بەسراون واتە مەساری جادەکە یان دیزاین لێبلی جادەکە پێک دێت لە تانجنت لەگەڵ کێرف ئەو تانجنتانە بە واسەی ڤێرتیکاڵ کێرفەکان پێکەوە بەستراونەتەوە The grid or gradient ئەوانە هەمان مانایان هەیە grid و gradient یەک مانای هەیە Of the center line is the slope of the line واتە کە دەڵێ گریدی جادەکە یان gradient ما بسمان لە سلوپی جادەکەیە یان لە سلوپی تانجێنتەکەیە سلوپیش بریتیە لە رایس ئۆڤەر ڕەم واتە جیاوازی بەرزی داوەشی جیاوازی هۆریزۆنتاڵ دیستانس A line that increases in elevation in the forward direction of stationing has positive grid. اگر هاتو او هیلا که elevation دکی زیادی کرد به زیاد بونی ستیشنکانی ئەو کاتی گرێدەکەی موجبە واتە بەرەو سەرەوەیە ئیلڤێشنەکە زیاد دەکات بەرەو ئاراستەی سەرەوە دەڕوات ئەپواردە کاتە گرێدەکەی دەکتە موجب A line that slopes downward in the forward direction has a negative grade واتە گەر هاتوو هێڵك بەرەو خوارەوە ڕۆیشت بە زیادبوونی ستیشنەکانی ئەو کاتی گرێدەکەی دەبێتە سالب واتە دەبێتە downward واتە گرێدی موجب بەرەو سەرەوەیە گرێدی سالبیش بەرەو خوارەوە ئەویان دەبێتە پۆزەتیڤ جی وەگەر هاتوو بەرەو خوارەوەش بە زیادبوونی ستیشنەکان ئیلڤێشنەکە کەمی کرد ئەو کاتی دەبێتە ماینەس جی The vertical curve are segments of parabola. واتە vertical curve بریتیە لە بەشێك لە parabola instead of circular arc. لە horizontal curve گوتمان بریتی لە بەشێك لە بازنە سیمپل سەرکولار بەشێك بوو لە بازنە بەڵام لێرە لە ڤێرتیکاڵ کێرف ڤێرتیکاڵ کێرف بریتی لە بەشێك لە پارابۆڵە The geometry of parabola واتە شێوازی ئەندازەی پارابۆڵا چیە is such that it provides a constant rate of change واتە تێکرای گۆڕانێکی نەگۆڕ دەداتێ in slope لە slope تێکرای گۆڕانێکی نەگۆڕ لە سلۆپ لە نێوان دوو تانجێنتەکە واتە کێرفی پارابۆڵە تێکرای گۆڕانێکی نەگۆڕ دەداتێ ئەگەر هاتوو لەو تانجێنتە نەقڵ بوو لە بۆ تانجێنتی دووەم لە تانجێنتێك لە بۆ تانجێنتێکی تر تێکرای گۆڕانەکەت لە سلۆپ کۆنستانتە یان نەگۆڕە ئەوە سیفەتی پارابۆڵەیە ئەگەر تەماشای ئەو ڕسمەی بکەین ئەو شوێنێ کە با بڵێن هاچ کرایە بە ڕەنگی شین ئەوە بریتیە لە ناچرال گراوند ئەوە بریتیە لە ناچرال گراوند ئەوەی دیکە ئەو خەتە بریتیە لە مەساری جادەکە تەسمیمی جادەکە کە سەنتەر لاینی جادەکەیە دەبینین لێرە لە تانجەنت لە خاڵی دەستی پێکردیە بە تانجەنت بەردەوامە تا دەگاتە شوێنێکی دیاریکرا ئەوە دەبتە سەرەتای ڤێرتیکاڵ کێرفەکە وە لێرەش کۆتایی دێت ڤێرتیکاڵ کێرفی یەکەم کێرفی ئەی تانجەنتەکان ئەگەر درێژی بکەوە دەبینی لێرە لە خاڵێک یەکتری دەبڕن تانجەنتی یەکەم لەگەڵ تانجەنتی دووەم لە خاڵی یەکتری دەبڕن و ئەو کێرفەش ئەو ڤێرتیکاڵ کێرفەش ئەو دوو تانجەنتە پێک دەگەینی کە هۆکارە لە بۆ گواستنەوەی سارە با بڵێن یان ئاراستەی ڕۆیشتن لە تانجەنتی یەکەم بە ڕێیتێکی نەگۆڕ بە تێکرای گۆڕانێکی نەگۆڕی سلۆپ تا دەگەیە تانجەنتی دووەم تانجەنتی دووەمیش مەسافەت لاینە دوای ئەوە کێرفی دووەم دەست پێ دەکات تا درێژی کێرفەکە تەواو دەبێت ئینجا تانجێنتی سێیەم دەست پێ دەکات بەو شێوە ئەوە بریتیە لە دیزاین لێبڵی جادەکە لە ڤێرتیکاڵ پلان هەروەک لە پرۆفایل پێشتر کە ڕەسمان کردیە بەڵام کێرفەکانمان ڕەسم نەدەکرد بەڵام خۆی کێرفەکان پێویستە لە بەوەی لە تانجێنتێک
Parasaket bukori ile boy tanjik teçi tika. A vertical curve may be either a crest curve or a sag curve. What a vertical curve da crest curve yan sag curve. Dujor vertical curve man crest curve yan sag curve. Depending on the tangent grades that is connected. What a jori of curve an ihtimad da kata si ihtimad da kata sir grade tangent ka. What a grade tangent ka antiari da kata curve kat saga yan cresta. The change in grade is the difference between the slopes of the forward and backward tangents. What a goran da grade ka ni jawazi grade ka birkela jawazi slope ka ni forward and backward. به معنی اشتر چنج لگرد دای یکسانه با گریدی دوام کم گریدی یکم جی تو کم جی وان واتا گریدی دوام کم گریدی یکم بریتلا چنج این گرید When the change in grade is negative واتا انزامی او کم کردن اگر هاتو سالب درتو او کاتی کرس کروت هیا کرسکر بکا تانجنت کان بیک دکین و اگر هاتو انزامی او کم کردن گریدی دوم کم گریدی یک کم پوزاتیو درتو انزام که موجب درتو او کاتی ساک کرود لبو دروز دارد هر وقت لو رسمانه دبینه لیرا جیوان کم موجب واتا برو سروه جیتو لیرا کدادر بزیتن واتا سالبا انزامی جی تو کم جی وان لیرا با نگاتیف دردست دبیت سالب لبن روی اتو دلی جاوازه که اندلی جی تو کم جی وان جی تو خوی سالبا کاتا دلی سالب جی تو کم جی وانش با خوی سیا موجبه چیوه هم شوه کاته لیره سالب کم جماره چی موجب هر انجامه که ده بیتوا سالب کاته ساکه رو بدروزه لیره افا کرسکه رو بدروزه بهورون اگر کتما نگتیر بی کرسکه رو لیره تماشاب کن جی تو ماینس جی وان جی تو موجب کارت موجب جی تو کم جی وانش لیرا موجب موجب جی وان بلام لیرا سلوپی جی وان سلوپا که زیاد را وکو شماره او شماره گوره ترا بابلین جی تو گوره ترا جی تو وکو شماره اویان با کنی را گورت را و ده بین سلوپا که برست را گورت را لجیوان که تا انزامه که انده بیتا موجب که با موجب هوا ساکر دروز دوی بینوا او حالا تیلی را لکرست همانا جی تو کم جیوان بزاین انزای مویت سپرمز جی تو خوی موجبا که تا موجب جی تو کم جیوانش با همان شوا موجب جیوان جیوانش با همان شوا موجبا هر دو چهار موجبا بنا مگر تماشای کن جیوان بنا رخ گوره ترا به جی تو چکا سلو پکی دبینین بریس ترا لا جی تو چون دزانی اگر هاتو هر لاین اگر اصوی بی سلوپکی صفره هر لاین اگر ورتیکل بی سلوپکی بابلین نوها دیگریه باشا کاتا حتا لی هوریزانتال نزیگ بی سلوپکت کما حتا برو ورتیکل لاین بروی سلوپکت زیاده که اگر در لبرو لیر نرخی جیوان زیاده لی نرخی جی توگو بجماره دایبنی که حتا انجام که من تیره دیر سالب دیر جماره چی بچون کم جماره چی گورو که نتیزه که من دبیت سالبو که حتا دبیت کرست کرد
لێرەش ئەگەر هاتوو جیوەنم سالەبی بۆچی تو مووجەمبی بە هەمان شەوە ئەمە دەمانێت بزانم ئەنجامی چی تو ماینە جیوەن چی دەم دەچی ئەگەر هەر یەکەیان بە نیشانەی خۆی دابنێ چی تو مووجەبە مووجەب چی تو ماینەس جیوەن بە سالبە ماینەس جیوەنی بکەم ئەنجامەکەی پۆزەتیڤ دەردەچی چونکە لێرە سالب لەگەر سالب دەبێتە مووجەب کات ئەنجامەکە پۆزەتیڤە ساکێر بووم لە بۆ دروزە کاتە هەر ئەو چار حالەتە هەیە لە ڤێرتیکاڵ کێرڤ یان ئەوە تا جیوەن مووجەبە جی تو سالبە جیوەن مووجەبە جی توش مووجەبە یانش جیوەن مووجەبە جی تو مووجەبە بەو شێوەیە و حالەتی چارەمیش جیوەن سالبە جی توش مووجەبە ئەو چار حالەتە هەیە بابین ئێگزامپڵە گوەر بگرین لەسەر گرێت و ڕازعەك لە بۆ سلۆ و هەروەها لە بۆ ستەیشن چونکە ئەو مەوزوعات زۆر زۆر گرنگە ئێگزامپڵی هەژدە فری تانجەنت سێکشنز واتە سێ تانجەنت ئەت گرێید لاین ئۆف ئە گرێید لاین ئار شۆن ئین دە پرۆفایل ڤیو لەو ڕەسمە دەبینین لەو پرۆفایلە سێ گرێدمان هەیە دیتەرماین دە گرادیەنت ئۆف ئیچ تانجەنت گرادیەنت واتە گرێد ئۆف ئیچ تانجەنت واتە گرێدی هەر تانجەنتێك دەدۆزیەوە ئان ئیلیڤەیشن هەروەها ئیلیڤەیشنی ستەیشنەکانی سێزدە کۆ سفر سفر شازدە کۆ سفر سفر و هەروەها نۆزدە کۆ سفر سفر دەدۆزیەوە ئەگەر تەماشای پرۆفایلەکە بکەین ئەو زانیاریانەی هەیە ستەیشنی خالی یەکەم خالی دەست پێکەم تانجەنت یەکەم ستەیشنەکەی بریتیە لە دە کۆ سفر سفر ئیلیڤەیشنەکەشی 738.5 گریدی یەکەم کۆتایی دێت لە ستەیشنی چاردە کۆ سفر سفر و ئیلیڤەیشنی 720 کە دەبتە سەرەتای گرێدی دووەم وەروەها گرێدی دووەمیش کۆتایی دێت لە ستەیشنی هەفتە کۆ سفر سفر لە ئیلیڤەیشنی 732 کە دەبتە سەرەتای گرێدی سێیەمیش و گرێدی سێیەمیش کۆتایی دێت لە ستەیشنی 975 و هەروەها بە ئیلیڤەیشنی 714.5 ئەوە زانیاریەکانی پرسیارەکەیە ئەمە بە شێوەیەکی گشتی ئەوەی دەزانین کە گرێد یان بابین سلۆڤ یەکسانە بە جیاوازی بەرزی لەسەر دیستانس جیاوازی بەرزی لەسەر دیستانس گرێد سلۆڤ چۆن دەدۆزینەوە بابین لە بۆ سێگەشەی یەکەم یان لە بۆ تانجەنتی یەکەم رایز لەسەر ڕەنگ رایز یعنی چی؟ یعنی جیاوازی بەرزی نێوان ئەو دوو خاڵە دابەشی دووری نێوانیە جیاوازی بەرزیەکان یەکسانە بەرزی لەبەرەوەی ئەم ئیلیڤەیشنم هەیە لە بەرزی تەعامل لەگەل ئیلیڤەیشن دەکەم کاتە دەکاتە ئەو ژمارەیە کەم ئەو ئیلیڤەیشنە دەکەم واتە ئیلیڤەیشنی خاڵی دەست پێکردن کەم ئیلیڤەیشنی خاڵی کۆتایی دەکەم دابەشی چی دەکەی؟ دابەشی ئەو ڕەنە دەکەی ئەو ڕەنەش تەعامل لەگەل دیستانس دەکە بە ئاڕاستی تۆری ئێکس واتە مەسافە کاتە بریتە لە ستەیشنی دووە کە ستەیشنی یەکەم بەمانایش بە یاسایەکەی بنووسین گرێید یەکسانە بە رایز ئۆڤەر ڕەن رایز ئۆڤەر ڕەن رایزەکە گوتمان بریتە لە جیاوازی ئیلیڤەیشن لە نێوان دوو خاڵەکە ئەگەر بینووسینەوە ئەو بریتە لە رایز لەسەر ڕەن رایز ئەگەر بینووسین واتە دیفرەنس ئین ئیلیڤەیشنە لە نێوان دوو خاڵەکە لەسەر دیستانسی نێوان دوو خاڵەکە ئەم دوو خاڵە هەیە لێرە خاڵی دەست پێکردنی تانجەنتەکە بۆ خاڵی کۆتایی تانجەنتەکە بەو شێوەتان سلۆڤ بکەی بدۆزمەوە لێرە لە بۆ گرێدی یەکەم کاتە لە بۆ گرێدی یەکەم یەکسانە بە رایزەکەم دەکاتە چەند ئیلیڤەیشنی دووەم هەمیشە ئیلیڤەیشنی دووەم کەم ئیلیڤەیشنی یەکەم دەکەین لە بۆ دیستانسیش بە هەمانشێوە کاتە ئیلیڤەیشنی دووەم چەندە بریتیە لە 720 کەم
сюжет, point pens, табашик дистанции дакам, агар аламати стешна кейлабам, дистанции дон брителя азар у цар сват, кам азар. او اگر به شوی جماره بینوسن لمعادلات دبیتا 1000 متر او شان لیره اگر به لمعادله بینوسن دبیتا 1400 متر کاته 1400 متر کم 1000 کم دیستانس که ترتزی او اگر حسابی کن گرید یکم اجامکه دبیتا ماینس 18.5 متر طبعا اوان متر او یکیش متر اوان متر اوشان متر لجری کم تکش 400 متر درده چی اجامه که یک سانده بی با ماینس او پوینت او چار شش پنج به بی یکی ها طبعا اما گرید به رجی صدیه به نسبه ها ده بی اجماره چهران صدی دکم که تا چیون یکسان ده بی با ماینس چار پوین ششصد و بیست و پنج نصد لبر چش سالم در چون لبر اوی بزیاد بمیستش نکان گرید اکم برای خواره و یعنی الیویشنی خالی کتا یکی کنترل الیویشنی خالی سرطه به همان شده تا دم گریدی دوم بدوز ما جی تو حساب کم جی تو جکسانه با الیویشنی دوم که بریتیل 732 کم الیویشنی یک کم لبود بابن گریلی دو کم 720 دابش سندی دکی دابش 1700 کم 1400 یک سر اگر زاران سطیب کن انزامه که دویتا موجه سر لسطه اگر گریدی سیم حساب بکن به همان شو رایزه که دبتا زیاوازی ایلی بیش نکن وقت ایلی بیش نیدوم کم ایلی بیش نیکن ایلی بیش نیدوم تبینیم لبو گریدی سیم یک سانه با 714.5 714.5 کم ایلی بیش نیکمی بریتیلا 732 متر 713 سیودو دابشی دستانسه که 1975 کم لرش سرطای دست بکردنه که هستشنی 1700 که تا بیرتل 1700 یک سر چاره ساتی دکم تا با رشی ساتی در بیچیدن یک سنده بی با ماینس 6 پوینت 364 نصد بو شوية قريدة كامل حساب او شکاری اکزامپلی یکم بابین لسر جیومتری پروپرتیز آف پارابولا بابزن خصائصکانی پارابولا چیه صفتی اندازه پارابولا چیه او فرتکال کر و کلیر دی بینین او تانجنتا او تانجنت یکم او شابریتلا تانجنتی دو هر وگلا هوریزونتال کر
هردو تانجنت لخالي بي في اي يكتري دبرا خالي يكتري بين تانجنت كاني فيرتيكال كيرف ريتي لا بي في اي سرتاي دس بي كرني كيرف يا خالي دس بي كرني فيرتيكال كيرف بيدالا بي في سي بيجنينج اوف فيرتيكال كيرف خالي كوتاي كيرف كا بيدالا اي في سي اند اوف فيرتيكال كيرف بي في اي بيتي لا بوينت اوف فيرتيكال انترسكشن اوان جيوانا سلوبي كما كا لبسيار دبي بموزه بيتن لبرو برو سروا وجيتوش اوشا با سالة دبي لبرو دابل زين برو خواروا دريجي كيربا كا بيدالان ال كابيتال كا بريتي لدولي نيوان سرطاي كيربا كا وكو تاي كيربا كا و لناوراس جيش لدولي نيوان بي في سي لقل بي في اي بريتيا لألا سردوني وي دريجي كيربا كا اوستي فتاكاني بارابولا لخوالانا يمكن أن grid lines G1 and G2 intersect midway between the BVC and the ABC at BVI. وات هر دو grid که هر دو تانجنت که لخالی BVI یکتری دبرن که دکوتا او BVI دکوتا ناو راستی BVC و ABC. او گریمانه کنی vertical کرب یعنی باون گریمانه کنی پارالل. کاتا BVC كم بي في اي كي يعني بابل بي بي سي حتى بي في اي يكسانه و بي في اي حتى اي بي سي واتا لا بي في سي حتى بي في اي كبريتي لا الا سر دو يكسانه بو مسافه نيوا بي في اي حتى اي بي سي يكسانه واتا سيمتري لا هردو لا بي في سي حتى خالي بي لا سر كيرفك يعني بدري جاي لا بلا سر مسار كيرفك بروي لا بي في سي حتى خالي بي يكسانا با دوري نوان خالي بي حتى داقيا خالي اي في سي با همان شوا لبي في سي حتى بي في اي يكسانا با بي في سي حتى خالي بي لبي في سي حتى بي في اي يكسانا لبي في سي حتى خالي بي ويكسان شوا بي في سي حتى خالي سي واتا او دريجيا يكسانا با دريجيا يكسان شوا دريجيا و یک سان شبسان با ال نصر دو یک سان شبابل با نیوی دریجی کر وقت او مسافانه یک سان لا پارابولا لا ورتیکال کر او خصای سکانی ورتیکال کر یا گریمانکانی ورتیکال کر به کپسیار یا سر شکارده کرد کالکولیشن آف ورتیکال کر و به حساباتی ورتیکال کر که این مزانی یا سیکانی چیا و تو پسیار شکارده کرد The objective of the calculation is to determine the elevation of selected points on the vertical curve. What هدف لحسابات يعني بعدين توزي بسياركاني vertical curve سيا شكاري بسياركاني vertical curve بريتيا لدوزي نوي elevation أو خالاني ده كان سر كير بكا واتا شكاري بسياركان بريتيا لدوزي نوي elevation أو خالاني ده كان سر كير بكا دوزي نوي elevation خالقا. The general equation of parabola is يسأل دشتي بارابولا بريتيا لا y يكسان اي x بوان دو كو بي x كو سي بابين بشاكان يروم بكينوا The difference in elevation between BVC and the point on the G grid line at distance x is G1x x is expressed in this unit. What a Tiawazi elevation lani once. Khali sarata kerbaku har khala chir la sar tangent ka brite la g1x. Agar bagar remo sar au example era. Bera tamashaka. Rise of a run man hera. Dan bandlera unida kamo. Rise of a run. او بریده او بریده لرائز او شان بریده لرم بریده که دکات برانبر لسر تنیشت که واتا من اگر هاتو او دوری بزانم
دەتوانم بە ئاسانی ئەو جیاوازی بەرزێ ببینم و لە نێوان هەر خاڵک لەسەر تانجەنتەکە. ناوی لێ دەنێم وای، ئەگەر هاتووە ئەکسێ بزانم دەتوانم وای بدۆزمەوە. چۆن جی یەکسانە بە وای لەسەر ئەکس؟ ئەوەی دەزانم ڕایز ئۆڤەڕان یان وای لەسەر ئەکس بی یەکسان. کاتەم وای چۆن دەدۆزمەوە؟ وای ئەگەر هاتووە ئەکس و جیەکە بزانراوی دەتوانم بە ئاسانی وای بدۆزمەوە. کاتە وای یەکسانە بە کرێدەکە جارانی ئەکس. ئەگەر مەساپەکەم هەبوو، هەر خاڵێک لەسەر تانجەنتەکە دەتوانم بدۆزمەوە. کەواتە جیاوازی بەرزی لە نێوان خاڵی بی بی سی لەگەر هەر خاڵێک لەسەر تانجەنتەکە بریتێ لە سلۆپەکە یان گرێدەکە جارانی مەساپەکەی دەکە. مەساپەی نێوان بی بی سی لەگەڵ ئەد ئە پۆینت، ئەو پۆینتەی کە تۆ دەتەوێ بیدۆزمەوە. کاتە ئەو ئێکسە بریتێ لە دووری نێوان بی بی سی لەگەڵ ئەو خاڵە کە دەتەوێ جیاوازی بەرزیەکەی بیدۆزمەوە. لێرەش لە یاساکە کە دادێنێت جی وان دەبی بە شێوەی پێویستە بە شێوازی دیسیمەڵ دامەدرێەوە، تا ڕێژە سەدەکەی لێ دادێنێت. مەلاحەزەی دووەم، تانجەنت ئۆفسێت بیتوین دە گرێد لاینس ئان دە کێرڤ ئیز ئای ئێکس دواندۆ. ئەگەر پێی لێرە تەماشا بکەین، ئەوەی کە باسم کرد لە نێوان بی بی سی و لە هەر خاڵێک لەسەر تانجەنتەکە دەتوانم بە جی وان ئێکس بیدۆزمەوە. خاڵی یەکەم، ئەو بەرزی، ئەو جیاوازی بەرزیە لە نێوان بی بی سی و هەر خاڵێک لەسەر تانجەنتەکە ئاگادار بن، هەر خاڵێک لەسەر تانجەنتەکە بریتێ لە قیمەتی گرێدەکە جارانی دووری نێوانیان دەکەی، دووری نێوان بی بی سی و خاڵەکە. و تانجەنت ئۆفسێتەکەی نێوان گرێد لاینەکە لەگەڵ کێرڤەکە لە هەر خاڵێکی دیاریکراو بریتێ لای ئێکس دووجا. واتە لە تانجەنت تا دەگەمە خاڵێک لەسەر کێرڤەکە بڕەکەی بریتێ لە ئای ئێکس دوان دوو. خاڵی سێیەم، دە ئیلیڤەیشن ئۆف ئەنی پۆینت ئۆن دە کێرڤ ئەت دیستانس ئێکس فرۆم بی بی سی ئیز گیڤن بای. واتە ئیلیڤەیشنی یان بابدەنی یاسای ئیلیڤەیشنی هەر خاڵێک کە مەسافە ئێکس لە خاڵی سەرەتای کێرڤەکە دوورە بەو هاوچەشەیە چیکار دەیبا؟ هاوچەشەی پارابۆڵە کە باسمان کرد لەسەرەوە وای یەکسانە بە ئای ئێکس دوان کۆبی ئێکس کۆسی. وای یەکسانە ئای ئێکس دوان دوو کۆ بیەکە بریتێ لە جی وان ئێکس زایدان سیەکەش بریتە لە ئیلیڤەیشنی بی بی سی. خاڵی بی بی سی ئیلیڤەیشنی خۆی زانراوە، لەبەرەوەی خاڵەکە لەسەر کێرڤەکە لە ئاستی ڕوویدەریە ئیلیڤەیشنەکەی زانراوە. لێرە تایرە ئەوە بریتێ لە ئیلیڤەیشنی خاڵی بی بی سی، ئیلیڤەیشنی بی بی سی، ئەوە ئیلیڤەیشنەکەی زانراوە. ئیلیڤەیشنی هەر خاڵێک بدۆزمەوە لەسەر کێرڤەکە یەکسانە بە چی؟ یەکسانە بە ئیلیڤەیشنی بی بی سی کۆی جی وان ئێکس دێمە خاڵێک لەسەر تانجەنت کەم ئەو مەسافەی دەکەم، کەم ئای ئێکس دوان دوو یەکەم. هەر ئەوەشە پێکهاتەکانی یاسای پارابۆڵە. کۆنستانتەکە بریتە لە ئیلیڤەیشنی بی بی سی و بەشی ئێکس لەگەڵە بریتە لەو ئۆفسێتە ئەوەی دیکەشیان بریتە لەو دووری لە نێوان تانجەنتەکە لەگەڵ کێرڤەکە. کەواتە ئەوانە هەرچێ چیان پێکهاتەی هاوچەشەی کێرڤەکە. کەواتە وای یەکسانە ئیلیڤەیشنی بی بی سی وای بریتە لە ئیلیڤەیشنی هەر خاڵێک لەسەر کێرڤەکە یەکسانە بە ئیلیڤەیشنی بی بی سی کۆی جی وان ئێکس کۆی جی تو ماینەس جی وان لەسەر دوو ئێل جارانی ئێکس دووجا. ئەو بەشەی لە ناو کەوانەیە ئەویان بریتیە لە ئەی، بریتیە لە ئەی، ئەو ئەیە بریتیە لە جی تو ماینەس جی وان لەسەر دوو جارانی ئێل، جی تو ماینەس جی وان
besar di barani aku. Dan beritahulah treji kerwata. Jitu gredi doma, jiwan ish gredi yakama, wa ela ish beritahulah treji kerwaka, zarani ekis tuzayna ke, au ekis alagal, au ekis eksan. Wata, tubi newan khalake, kada te video zorin sar kerwaka lagal, khali BBC. Eksakan, amisho le BBC da spedaka. Aga dari au khala. Ledaj, runi kertito etiara. Y x an elevation of a point on the curve of a distance x. What do I mean by the elevation of a point on the curve of a x? From BVC. Some dure a point on the BVC. Elevation of BVC. X an a elevation of PVI cam G1 lesser L lesser L. Ola, psiari, unita kenu, aziatir. X, X an a distance from BVC. What a? Dure la khalaka lagal BVC. L yeksana length of the curve. G1 yeksana backward grade. O G2 yeksana forward grade. G1 birite la grade yeka ma G2 birite la grade duan forward. Yani grade duan zarka. Hati wa pavle la dvai kervata. Dest pekne. Au bashi yekami. محاضرەکە لە بەشی دووەم دەست دەکەین بە شکارکردنی پرسیارەکە بەهیوای سەرکەوتن.